ئەمڕۆ وەک تەڤگەری ئازادی کۆمەڵگەی کوردستان بە بۆنەی نۆیەمین ساڵی سەرکەوتنی شۆڕشی ڕۆژاوای باکووری ڕۆژهەڵاتی سووریا کە باشووری ڕۆژاوای کوردستان دەکات هاتینە سەردانی خۆسەری دیموکراتی بۆ پیرۆزبایی لەو ڕۆژە پیرۆزە کە بۆتە هیوایەک بۆ گەلانی ناوچەکە و سەرکەوتنی شۆڕشی ڕۆژاوای کوردستان شۆڕشیەکە بۆ دادپەروەری و عەدالەت بۆ گەلانی ناوچەکە کە هەموو یاسا دیموکراتیەکانی جێبەجێ کردووە بە شێوەیەکی گشتگیر هەموو گەلانی ناوچەکەی کۆکردووەتەوە بۆتە شوێنی پێکەوە ژیانی گەلان و ئاین و باوەڕەکان، ئەمەش دەبێتە هۆی جێبەجێکردنی بنەماکانی دیموکراتی کە بۆ گەلانی ناوچەکە و گەلی کورد بە تایبەتی جێگەی دڵخۆشیە و هیوای سەرکەوتن دەخوازین و لە تەواوی سەرکەوتنەکانی شۆڕشی ڕۆژاوای کوردستان تەواوی شەهیدان وەبیر دێنینەوە، سەری خۆمان نەوی دەکەین لە ئاستی شەهیداندا و پیرۆزبایی لە ڕێبەر ئۆجالان و تەواوی گەلانی ڕۆژاوای کوردستان دەکەین و گەلانی ڕۆژهەڵاتی ناوین کە لە داهاتوودا هەموومان بتوانین پێکەوە بژین و پێکەوە ژیان و یەکتر قبوڵکردن لە ناوچەکەماندا دروست بێت دژ لە شەڕ دژی دوور لە شەڕ و شۆڕ و لە ئاژاوە لە ناوچەکەدا. بەداخەوە. بەڵێ ئەوە ئەرکی سەر شانی هەموو کوردێکی ئازادە و هەموو کوردێکی ئازادیخوازە کە بتوانین پشتیوانیی خۆمان بۆ ڕۆژاوای کوردستان دەرببڕین، لە هەمان کاتا کە ناوچەکە بۆتە جێگای ململانێ و شەڕ و کێشمەکێشمی دەسەڵاتداران و دیزاینکردنەوەی ڕۆژهەڵاتی ناوین و بە پلانی چەپەڵی دوژمنان و داگیرکەرانی کوردستان دەیانەوێت شەڕێکی خوێناوی لە بەینی کوردان دروست بکەن، هیوادارین تەواوی گەلەکەمان دژی ئەو پلانە چەپەڵانە بوەستنەوانێ و لە هەمان کاتا پشتیوانی ڕۆژاوای کوردستان پشتیوانیە لە سەرکەوتنەکانی گەلەکەمان و پشتیوانی کردنی ڕۆژاوای کوردستان ئەرکی سەرشانی هەموو ئازادیخوازێکە لە تەواوی جیهاندا کە بۆتە بووکی ئازادی بۆ گەلانی جیهان و لە هەمان کاتدا تەواوی گەلان پشتیوانی دەکەن و دەبینین وەکو شۆڕشی ئەنتەرناسیۆنال ئەمڕۆ لە جیهاندا سەیر دەکرێت و هیوایەکە بۆ هەموو گەلانی ژێردەست.